شەڕی دژبە تیرۆردەوە دەکەن مۆمنتێکی تایبەت بۆ شەیدان دروست بکەن لە ئابری ئەوەی وێنە لەسەر شەقام ڕێگوبانەکان دابنرێ. هاوکات لێپەستراوی بەشی شەیدانی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان ڕاگەیاند لەگەڵیانە پەیوەندیدارەکان ئەو بابەتیان تەوتوێ کردووە و داوای دروستکردنی مۆمنتێکی تایبەت بە شەیدانیان کردووە. شەهید سیمبولی نەبەردی و فیداکاری و گیانبازی و بوێری گەلێک ناوێک هەر لەگەڵ بیستنیدا تێکەڵ بە خرۆشان و لێوان لێو لە هەستی نەتەوەی دەبیت. شەهید ئەو مرۆڤە لە خۆبردووەیە کە بۆ هەمیشە وڵات قەرزباریەتی لە پێناو دانەوەی بەشێکی کەم لەو قەرزباریەش چەندین ڕێگەی وەک یادکردنەوە و دروستکردنی پەیکەر و هەڵواسینی وێنەکانیان گیراونەتە بەر. بەڵام لەم ڕاپۆرتەی ئێمەدا دەرکەوت کە سوکاری سربەزی شەهیدان بوونی وێنەی شەهیدەکانیان لەسەر شەقام و شوێنە گشتیەکان بەباش نازانن و داوا دەکەن شوێنێکی تایبەتیان بۆ دروست بکرێت. ئەم وێنانە لەسەر ئەم جادانە دادرێ بە حەقەت هەیە دڵسۆزی شەهیدەکانە، هەیە ڕقی لێیانە، هەیە لەوەیە سوکایەتی بە وێنەکانیان بکە، هەیە وێنەی هەنێک کەس دادرێ، هەنێک کەس دانادرێ لەوە هەر لە ڕقی ئەوە بچێ وێنەکەی بشێوێنێ. بەڕاستی ئەم شتە ئەم وێنەی ئەم شەیدانە لە شوێنێک لە مەتحەفێ لە شوێنێک دابنرێ احتفاظی پێوە بکرێ باشتر، ئەگەر هەر کەسێک کە ئەوی دڵسۆزیانە ئەتوانێت بچێ لەو شوێنە سەردانیان بکە، سەردانی وێنەکان بکە. دیارێکە نازان من شخصی خۆم هیچ پەسەندی ناکەم. بەڕاستی ڕۆڵەکانی ئێمە برای ئێمە کەسوکاری خەڵککە ڕۆحی خۆی بەخدەکە بۆ ئەوەی وێنەی هەڵواسرێ، ئەو کاچوەتە بەرەیەکی جەنگ شەهید بووە، حتم مەبادی خۆی هەبووە بۆ ئەو چۆ وڵات بپارێزێ، نیشمانەکەی ئارام بێ. هەر لەگەڵ ئەوەی کە وێنەی هەڵبواسرێ یان شوێنێکی تایبەتە بێ بەڵواسینی وێنەی شەهیدەکە، ئێستا لەگەڵ ئەویانیم ئەو وێنانە لەسەر شەقامانە بن، ئەگەر ئەکرێ شوێنێکی تایبەتیان هەبێ مۆنۆمێنتی بکرێتەوە. لێپرسراوی بەشی شەهیدانی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستانیش ڕایگەیەنێ زۆرێک لە وێنەی شەهیدەکان بەبێ ئاگاداری ئەوان دانراون، وتیشی چەند جارێک لەگەڵ لێپرسراوانی لایەنە پەیوەندیدارەکان ئەو بابەتەیان تاوتوێ کردووە و داوای دروستکردنی مۆنۆمێنتێکی تایبەت بە شەهیدانیان کردووە. هەر لە سەرەتاوە پێمان باش بووە هۆڵێک یاخود مۆنۆمێنتێکی گەورە هەبێت بۆ ئەوەی وێنەی سرجەم ئەو شەهیدە سەربەرزانە پارێزراو بێت لەوێت، هەروەها ناوەکانیشان لەوێ هەبێت بۆ ئەوەی هەر وەفدێک یاخود بۆ یادکردنەوەی ساڵانە ئەو وێنانە لەوێ هەڵبواسرێت و هەڵک سەردانی بکات لەگەڵ کەسوکاریەکانیان. بەڵام بەداخەوە تاکو ئێستا ئەوە جێبەجێ نەکراوە، هەرچەندە ئێمە هەوڵی خۆمە خستۆتەگەڕ و هەمووکو یەکێتی نیشتیمانی کوردستان لەگەڵ دەستگا بەرپرسەکە ئیداریەکانی پارێزگای کەرکووک قسەمان کردووە، بەڕەسمی داوامان لێیان کردووە بۆ ئەوەی هەوڵدەن هەم شوێنێک تەرخان بکەن، هەروەها ئەگە بکرێت هۆڵێکیان مۆنۆمێنتێکی گەورە بۆ ئەوەی شەهیدی سەرجەم نەتەوەکان و سەرجەم حزب ولایەنەکان لەوێ هەڵبواسرێ. بزووتنەوەی ڕزگاری خوازی گەلی کورد بە گشتی و یەکێتی نیشتیمانی کوردستان بە تایبەتی بە درێژایی مێژوو دشت بە دوژمنانی نەتەوەکەی جەنگاوە و لەو پێناوەشدا هەزاران سەرکردە و ئەندام و کادری دڵسۆزی بە خەبات و شۆڕشی کوردایەتی بەخشیوە و ئەو داستانە فیداکاریەش چەندین دەستکەوتی گرنگی بۆ خەڵکی کوردستان تۆمار کردووە. هەردی عادل، کەناڵی ئاسمانی کەرکووک.